دە دەفتەر و 27 وەرەقەم لە لایەتی. ئەوە خۆتان ئەزانن ئەم مەنتیقەیە هەموویەوە سی چل وەسا و کرێکاری خۆمی لێ بوو من ستافم هەیە من مقاولم. دە دەمێکە ئیشی بۆ ئەکەم. ئەو پارەی کە لاماوە کە ئیشی بۆ ناکەم نزیکەی چوار بۆ پێنج ساڵە بێت. لای شاسوار عەبدولواحیدە کۆمپانیاکەی بەس ئەوەنە ئی شاسوار نییە کە شتەکانی کردووە بە ناوی خۆیەوە هەموو شتەکانی خۆیەتی ڕەبتی بە خۆیەتی خۆی بە خێزانێڵێ خۆی بە ژنبرایەڵێ دوایی بچۆ قسەی لەگەڵ کاڵێ من نازانم ئاگادار نیم من سێ کەڕە خۆیم لەم مۆڵە بینیوە ئەم شتانم هەمی بۆ باس کردووە پێشم وتووە بەخوای گەورە ئەو بۆی سوێنم خوارد پێم وتووە وتی وەرە بۆ لام ساڵێک و شەش دانە مانگە ئەو پیاوە دەستی دەستی بەم ناکا. بەڵگانە چین؟ ئەم بەڵگانە کۆ بڵێنەوە بە کاتە عەدل بە حساب دوو ساڵەوە پێش جوابی بۆ ناردوم وەرە وەری گرە پارەکە منیش جوابم بۆ ناردووەتەوە کە ئەو پڕە پارەیە ئەوەنە نییە ئەی ماقولە تۆ دوو ئەدەی ئەمە بە شاسوارم وتووە ئەڵێ باشە حل یەکەم حل یەکەم ئەی ماقولە تۆ دوای ساڵ و نیوەکە حل نەکرد ئەمەش بۆیە ئەمەم کرد. فێڵت لێ ئەکا ئێستا؟ بەڵێ بەڵێ خۆی فێڵبازە خۆی درۆ ناکا درۆزانە درۆ دروستەکە خۆی پیاگە لەوە من 15 16 ساڵ 17 ساڵە لێ ناسم ئێسقان و دەمار و خوێن ناسم چۆن و چۆن نییە. بیشەو لەوەم پێش پێم وتۆ لێرە تەنانە کوڕێکیشی دەرکرد بوو وایزانی ئەو منیە ناوە من بە سۆزە ڕۆشم کە کۆبوونەوەی هەبوو پێم وت وتی کاکە بڕۆ چیەکەی بیکە چی لە دەستێ بیکە منیش جارێکە ئەم کەناڵانەم کۆ کردەوە وەساو کرێکارەکانم هەمیە نا هەمیم کۆ کردەوە منیش ئەم پەیامە جارێک ئەمە پەیامە ئەینێرم بۆیان بۆ خەڵک و هاوڵاتی و خۆیان بزان بێنە خەت یان نا بەڵێ بەڵێ یەکیان لەوانەیە کە خۆی بە مەلا کرێکارەوە ئەنازێنێ ئەلاساس ها یعنی من پشتگیریە و پیاوەکەم بۆی خەڵک دەنگم پێ بە وەکو گۆڕان بۆی دەنگ زۆر بێنێ خوا خەجاڵەتی کە ئەگەر ئەو خۆی ئەخاتە ڕیزی مەلا کرێکار ئەبوایە نوێژ و ڕۆژووی بگرتایە ئەو کابرایەکی جاهیلە دووەمیشان شەش پڕۆژەیە کورسی دی یەک و دوو نالیستی گوندی ئەڵمانی یەک و دوو سێ ماقولە مزگەوتێکی تیا نییە ماقولە مزگەوتێکی تیا نییە.